پرسیاری یەکەممان بەڕێزێک فەرموویەتی شێوازی دروستی تەحیات خوێندن چۆنە؟ پرسیارێکی جوانە لەناو موسڵماناندا شێوازەکانی تەحیات خوێندن زۆرن با بزانین کامەیان پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فێری ئوممەتەکەی کردووە. لە وەڵامی ئەو بەڕێزەدا دەڵێین وباللە التوفیق، لە صەحیحی بوخاری و موسلیمدا بەڵام لەفزەکەی هی ئیمامی موسلیمە هاتووە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئاوا تەحیاتی فێری صەحابەکان و هەموو ئوممەتی کردووە. ئەو بەڕێزەی کە فەرموویەتی شێوازی دروستی تەحیات خوێندن چۆنە ئەمە وەڵامەکەیەتی، هەر کەسێک ئاوا تەحیاتی نوێژ بخوێنێ بەڕاستی پێکاویەتی و لەسەر سوننەتە. التحیات المبارکات الصلوات الطیبات للە السلام علیک ایها النبی ورحمة اللە وبرکاته السلام علینا وعلی عباد اللە الصالحین اشهد ان لا اله الا اللە واشهد ان محمدا رسول اللە دووبارەی دەکەمەوە، التحیات المبارکات الصلوات الطیبات للە السلام علیک ایها النبی ورحمة اللە وبرکاته السلام علینا وعلی عباد اللە الصالحین اشهد ان لا اله الا اللە واشهد ان محمدا رسول اللە. ئەمە تەحیاتە. تەحیاتێک کە تەواوترین تەحیاتە و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرموویەتی بیخوێنن، ئەمەش شێوازە هەرە تەواوەکەیەتی. کەسێک لەوە دەچێ بپرسێ من ئەو هەمووەم پێ لەبەر ناکرێ. بەڕێزان تەحیاتێکی ترمان هەیە کە هەر لە سوننەتدا هاتووە بە وشە، وشەکانی کەمترن، ئاسانە خوێندن و لەبەرکردنی. هەر کەسێ ئەم تەحیاتەش بخوێنێ نوێژەکەی بە ڕێک و پێکی تەواوە و تەحیاتەکەی تەواوە. ئەویش دەڵێی، التحیات للە، السلام علیک ایها النبی ورحمة اللە وبرکاته، السلام علینا وعلی عباد اللە الصالحین، اشهد ان لا اله الا اللە واشهد ان محمدا رسول اللە. کەواتە التحیات المبارکات الصلوات الطیبات ئەمانە ناخوێنێ، هەر کورت و پوخت دەڵێ التحیات للە. یەکسەر دەڵێ، السلام علیک ایها النبی. هەروەها لە سوننەتدا هاتووە، دەشتوانێ بڵێ، واشهد ان محمدا عبده ورسوله، ئەمەشیان هەر دروستە. ئەمە وشەکانی کەمترن بەڵام نوێژەکەت تەواوە. ئێستا بەڕێزێک ڕێک لێمان دەپرسێ، ئەرێ مامۆستا سڵاواتی تێدا نەبوو، تۆ وتت اشهد ان لا اله الا اللە و اشهد ان محمدا رسول اللە. بەڕێزان تەحیاتەکە تا ئێرەیە. بەڵام لە ئەو نوێژانەی کەوا یەک تەحیاتیان هەیە، بۆ نمونە نوێژی بەیانی دوو ڕکاتە و یەک تەحیاتی هەیە، نوێژی شەونوێژ دوو ڕکاتە و یەک تەحیاتی هەیە، نوێژی چێشتەنگاو دوو ڕکات دەکەی و سەلام دەدەیتەوە دواتر دوو ڕکاتی تر دەکەی، نوێژی ویتر یەک ڕکات کۆتایی پێ دێنی و یەک تەحیاتی هەیە. لەو نوێژانەی کە یەک تەحیاتیان هەیە و لەو نوێژانەی کە دوو تەحیاتیان هەیە لە تەحیاتی دووەمیاندا واجبە سڵاوەت بدەی، کەواتە ئەو نوێژانەی کە دوو تەحیاتیان هەیە وەکو نوێژی عیشا، وەکو نوێژی نیوەڕۆ، وەکو نوێژی عەسر، ئەم سێ نوێژە کەوا دوو تەحیاتیان هەیە، تەحیاتی یەکەم دوو ڕکات دەکەی و هەڵدەستیەوە دوو ڕکاتی تر دەکەی، لە تەحیاتی یەکەمیانا کە وتت اشهد ان لا اله الا اللە و اشهد ان محمدا رسول اللە هەستایتەوە بۆ ڕکاتی سێم تەحیاتەکەت تەواوە. بەڵام لە سڵاوەتیشتدا لەسەر پێغەمبەر و ئالی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەوەیان سوننەتە و ئەجرەکەت زیاترە. بەڵام لە تەحیاتی دووەمدا یان لە نوێژی بەیانیدا کە خۆی دوو ڕکاتە یان لەو نوێژانەی کەوا سوننەتی ویتر یەک ڕکاتە و سەلام دەدەیتەوە لە کۆتایەکەیدا ئەمانە واجبە لە تەحیاتەکانی دووەمی نوێژی نیوەڕۆ و عەسر و عیشادا پێویستە سڵاوات واجبە لەسەر پێغەمبەر بدەی صلی اللە علیە وسلم. کە پێغەمبەر صلی اللە علیە وسلم لێی پرسرا چۆن سڵاوەتەکە بدەین خۆی فەرمووی بڵێن، اللهم صل علی محمد وعلی آل محمد، ئاوا بەڕێزان، اللهم صل علی محمد وعلی آل محمد. ئەمە نوێژەکەت تەواوە و دەتوانی یەکسەر سەلامی نوێژەکەت بدەیتەوە، بەڵام سڵاواتی تەواو چیە؟ کە وتت اشهد ان لا اله الا اللە و اشهد ان محمدا رسول اللە بڵێ کما صلیت ئەمە لە تەحیاتی کۆتاییدا کما صلیت علی ابراهیم وعلی آل ابراهیم وبارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراهیم وعلی آل ابراهیم فی العالمین انک حمید مجید لە صحیحی بوخاری و موسلیمدا ئەم سڵاوەتە سڵاوەتی هەرە تەواو ئەوەیە کما صلیت علی ابراهیم وعلی آل ابراهیم وبارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراهیم وعلی آل ابراهیم. فی العالمین انک حمید مجید. ئەمە پرسیاری ئەو بەڕێزە بوو کە فەرمووی شێوازی دروستی تەحیات هەردوو شێوەکەیم بۆ ڕوون کردنەوە و بە هەر کامێکیان بیخوێنی تەحیاتەکەت تەواوە و سڵاواتەکەش بەو شێوەیە.